ژمارەیەك قوتابی زانکۆی تکریت کە ماوەی 3 ساڵە وەک میوان لە زانکۆی کەرکووک درێژە بە خوێندن دەدەن، لە ئێستادا کە چوارەم و کۆتایی ساڵی خوێندنیانە، بڕیارێکی وەزارەتی خوێندنی باڵای عێراقی هاتووە دەبێت ئەم ساڵ کە دەکاتە چوارەم ساڵی خوێندن ئەو قوتابیانە بگەڕێنەوە پارێزگای سەلاحەددین و لە زانکۆی تکریت چوارەم ساڵی زانکۆیان تەواو بکەن. ئەم بڕیارەش نیگەرانی قوتابیانی لێکەوتەوە. ئێمە وەکو خوێندکارێک کە هاتووین ئەمڕۆ داواکاریمان لە دکتۆر نەجمەدین هەیە بۆ ئەوە یارمەتیمان بدات کە ئێمە چەند ساڵە ئیستضافەین لێرە، ئێستا نایانەوێت ئیستضافەکەمان بۆ نوێ بکەنەوە، ئایانەوێت بۆ تکریت مانگەڕێننەوە بەم کاتە خراپە کە هەمووی خۆیانە زانین کە داعش بڵاوە بە هەموو عێراقدا. ئێمەش وەکو خوێندکارێک کە زۆربەمان کوردین کە زۆربەشمان کچین ناتوانین بگەڕێنەوە بۆ تکریت. دەنگمان بگێنن بە پەرلەمانی عێراق بە هەر شوێک بێ گرنگ ئەوەیە کە ئەمساڵ بتوانین لێرە داوام بکەین. من پرسیارێکم بۆ پەرپرسەکان ئەوەیە کە خۆیان ئەتوانن بۆ 1 سانیەش بڕۆن لە تکریت داوام بکەن. تکایە جوابی ئەم پرسیارە کە ئەگەر ئێوە ئامادەن منش ئامادەم. قوتابیان کە لە بەردەم بینای پارێزگای کەرکووک گرت بوونەوە داوایان دەکرد بڕیارەکەی وەزارەتی خوێندنی باڵا بە گواستنەوەیان بۆ تکریت هەڵبوەشێتەوە و بە پێچەوانەش ئەگەر گوێیان لێ نەگیرێت ئەوان دەستبەرداری زانکۆ دەبن. خۆم یەکێکم لەوێ واز لە خوێندن دێنم و ئامادەنم، ئەچم کاری حوڕەکەم لە شارەکەی خۆم، ناچمەوێ من جیانی خۆم نەدۆزیەوە تۆ پێشمەرگە دیفاع لەوانەکا لێرە ئێمەم هەموو مهاجرە لێرە دابنێن و بچینەوەی ئەو مامەڵەیەمان لەگەڵ بکەین. داواکارین لە بەرڕێز پارێزگاری کەرکووک دکتۆر نەجمەدین بە دەنگی ئەم تەلەبانەوە بیانی ئێمەش ڕۆڵەی ئەوانین، ئەگەر ئەوان خۆیان بەخاوەن ئێمە نەزانن ئەی چێ خاوەنی ئێمەیە. ئێمە ناتوانین بگەڕێنەوە، وەز ئارام نییە، بە کەڵک نایە، نازان ئێمە ئایا ئەگەین ناگەین. چارەسەر ئەوەیە تەنیا بێتە خەت لەگەڵ یەکسە بکات جوابمان داتەوە بەس دووترین کار، چکم ئێمە ئەم هەفتەیە بێتەوە ئەگەر داوام نەکەین بە فەسڵەکرین لەوێ. بەهۆی شەڕی داعش و داگیرکردنی تکریت و لە ئێستاشدا نائارامی ئەو ناوچەیە، وای لەم قوتابیانە کردووە بڕیاری یەکلاکەرەوە بدەن و دەستبەرداری خوێندن ببن کە زۆربەیان کوردن و ژمارەیان نزیکەی 120 قوتابیە. هەوار محەممەد، کەناڵی ڕێگا، کەرکووک.